جوانترین تابلۆ بڕوای من تابلۆی سروشت خۆیەتی و هیچ تابلۆیەکی دەست کرد جێیت ئەو تابلۆ سروشتیان ناگرێتەوە و ئەو ڕەنگانە بۆ شێوەیە تیا بەرجەستە نابێت بڕوانە تیشی خۆرە چۆن بریقەدانەوە لەسەر گەڵای ئەو پوش و پەلاش و گژوو یاوشک بۆ دروست دەکات ئەو سۆزی و ڕەنگانە چۆن تێکەڵ بوون چ تابلۆیەکی ڕەنگینیان پێکەنەوە مەگەر هەر چاوێکی وەکو چاوی گۆرانی شاعیر بتوانێت وەسف لە دیمەنی سروشت بکات بۆ بتوانێت حەقی تەواوی بدات من بەڕاستی لە چاکی پاسکیلەوەیە کە ئەم دیمانانەوە بە وردیە بینم ئەگەر بە ئۆتۆمبیل بیت شۆفێر خۆی تەنها جادەی قیرە بینێ و ئەبێ هەرواش بێت چکە ئەگەر وانە بێ ڕەنگە تەرکیزی تەواو لەسەر جادەکە نەبێت تووشی ڕووداوێکی هاتوو چۆ ببێت کە ڕەنگە بێئاگایی چرکەیەک بەس بێ بۆ پەشیمانی تەمەنێک بە هیواین کوردستان هەر ئاوادان بێ نزاکەین ئەم وڵاتە پڕخێر و خۆشی بێ بتوانین هەمووان ئاوا بە دڵی خۆمان بۆ هەر شوێنێکە دڵی خۆمانەوێت پێیا گەشت بکەین وڵاتمان پڕ بێ لە ئاوادانی و ئارامی و برایەتی پشت بەخوا من ئەمڕۆ لە دوا چرکەکانی گەشتەکەمام ڕەنگە لە هەر چرکەیەکە کۆتایی بە گەشتەکەم بێنم چکای تر کات بەرەو ئێوارە ڕۆ ڕەنگە نەتوانم ئەگەر بە پاسکیل بڕۆم پێش بانگی شێوان بگەمە ماڵەوە نازانم ڕەنگە ئۆتۆمبیلم دەست نەکەی و هەر بەلێ خوڕیم بڕۆمەوە بەنیازی کاتێکی خۆش بەنیازم هەموو ئازیزانی من ئەوەی کە ئەم ڤیدیۆیە بینێت چێژی لێ وەربگرێ و ئینشاءڵڵا ئەویش ڕۆژێک لە ڕۆژان دەست بکات بە پاسکیلێ فڕین بۆ ئەوەی بێبەش نەبێت لە سوودە تەندروستیەکانی پاسکیل و ئەو چێژەی کە لە دیمەنەکانی سروشت ئەیبینیت